ئینجا لەسەر ڕێگای خۆم بەنداوی سماقوڵی هەیە، سروشتێکی زۆر زۆر جوان هەیە، شوێنێکی گەشتیاری زۆر زۆر خۆشە، بێگومان گەشتیاریش زۆر دێن سەردانی دەکەن کاتێک لەو ڕێگەیەدا دەڕۆن. پێم خۆش بوو بێم بیبینم و سەردانی بکەم و لە نزیکەوە بیبینم و بزانم چ خواردنێک لێرە هەیە، گەشتیارەکان کاتێک سەردانی دەکەن چ خواردنێکیان زۆر داوا، چ خواردنێک زۆر داوا دەکەن. پێم خۆش بوو سەردانی بکەم. با بچم چایەکی خۆشیش لە سماقوڵی بخۆم ئەو کاکەیە لێروکانەیە. سەلام و عەلەیکم. وعلیکم سلام و باش رحمة کاکە اللە حاڵت بەخێر بێی کوا؟ باشی یاخوا بەخێر بێن وەڵاهی سەرچاوان. بە بەختی جێیەکی زۆر زۆر خۆشت هەیە. یاخوا بەخێر بێن سەلامەت بی ناوی سەرچاوان. بەڕێزت؟ محمد. کاک محمد ئیش و کار کو دەڕواتن؟ وەڵایی بڵێین ئەو سار ئیش و کار کەمەک زەعیفە لەبەر ئەو جادە و بان و ئەو ناخۆش بووە تڕێ لە شتی وا لێ زۆر پێدا دێ. ڕاستە. بەس ئێستاوە ڕێ گیرایە جاگە ئینشەڵا حکومەت هەلەکی بکاتن. ئینشەڵا باشتر دەبی. دەی ئیشاڵڵە زۆر زۆر باش دەبی. بزانم بەیانیان کاژمێر چەندێ ئێروکانە ئەو چاو ئاگردانە جوانەی پێ دەکەی؟ وەڵایی بەیانیان سعات دەوری شەش هەر دەچم. شەش دەی. بەڵێ ئاگر و شتی والە دەکەینەوە و چا و چاخانە دەڕوا و خواردنی بەیانیانمان چایە دە هەیە و باشە بزانم بەڵێ. خواردنی بەیانیان چتان هەیە؟ ماست و گوێز و هەنجوین و پەنیر و قەیماغ و قەیماغ و گوێز و. بەڵێ گوێز و مڕەبا و ئەو شتانە هەیە. باشە کاتێک گەشتیار دێتە ئێروکانە نانی بەیانی دەخواتن داواکاری لەسەر زیاتر لەسەر چ خواردنەکیە؟ وەڵایی زیاتر تەشریبە نیسکە خواردنی بەیانیان ئەوانە خەرک ئەوانە داواکاری داواکاری باشە چ گەشتیارێک زیاتر دێتە ئێروکانە کوردە؟ وەڵایی زیاتر لە خواردنی بەیانیان کورد زیاتر دێتە ئێروکانە بەڵام برێن نیوەڕۆیان یان جەمەکانی کە تا گەشتیاری بنیە ئەوەش دێن هەموو نەوحەک دێتن. هەموو جۆرە. عەڕەب، ئینگلیز هەموو نەوعەک دێت. باشە چ خواردنەک یانی لێروکانە دەفرۆشرێ جگە لە خواردنی بەیانیان؟ خواردنی بێجگە لە مەسەلەن خواردنی نیوەڕۆ و بەیانیان ئێوارە و. نیوەڕۆیان کەبابە و گۆشتە و جەرگە و سینگە و قۆزی و سادە و هەموو نەوعە باشە خواردنەک ئەو خوا دەبێت. ئەدی fast food نییە مەسەلەن یەکەک ئەو خواردنانە نەخوا داوای fast food ی بکا؟ وەڵایی دەگمە کەس هەیە داوای. برێ ئەوەی بێتە ئەو ڕێ دەبی ئەو شتەی پێ خۆش بیتن. دەگمە کەس هەیە داوای وەی دەکا بەس نییە ئەو شتە لێروکان لەو مەنتیقەی نییە چونکە ڕەواجەکی وای لەسەر نییە. ڕاست دەکەی. زیاتر خواردنە ئەجە کاکە کەباب و چایەکی شتی وا لێ. خۆشیشم لە بۆ تێناکەی. بەسەر چاو. باشە لۆ خوا چاو نانی بەیانی و خواردنی سەر ڕێگا ئەوەندە تامی جیاوازی هەیە ئەوەندە بەتامترە لەو خواردنی کە لە ماڵێ ئامادەی دەکەی. زیاتر کابرا ناو سەیارەی هیلاکە ماندووە برسیتی. دێتە خوارێ تەمەشای ئێرە دەکات جەوە چکێ دەگۆڕێ هەندێک کە عەزی دەستە شتەکان. بێگومان لۆ خۆشترە تو هەموو شتێک لەسەر ماندیەتی و لەسەر برسێتی زیاتر خۆشترە و تامی هەیە. ئەوە چای سەر ڕۆژم زۆر زۆر پێ خۆشە بچم هەر جێیەکی دەرم چایەکم لە بۆ تێکە. ئەوە چای دارانە چای سەر ڕۆژویە ئەوە شەکرە لە خۆت بەدری. دەستەکان خۆش بێ. شەکری یونس جان شەکری کولاوەش لە ژوورێ ئەویش بینێ. نا وەڵا بەسە بەسە ئەوەی دەخۆم. دەستت خۆش بیتن. بێنگۆ ناخۆش چایەکی ڕەژووی خۆش بخۆم. یان هەر مەسەلەکە ئەوەیە کە کابرا ماندیە و برسیتی لە ڕێ هیچ هیچ ئەها. وەڵایی خواردنی دەرێش تەبعەن لەگەی مارە فەرقی هەیە تو بە دایمی لە ماڵێ هەر خواردنی ماڵێ دێ دەرێ فەرقە چکەیە. چایە لە مارێ لە سەغازی دەسوتێتن. خواردنەکەی ئێمەش وەڵا خەڵک زۆر ڕای لێیە تایبەتە هەرچی جارێک بێتەوە هەموو جارێ دێتەوە لێ. دەستتان خۆش بیتن. ئافرەتان بیت. ئەی دەستەکان خۆش بێ. ئەوش تایبەتە خەڵک زۆر داواکاری خەڵکی کوێ کاک محەمەد؟ وەڵا خەڵکی ئێرەم سماقولی. هەر خەڵکی سماقولی ئەی دەستان خۆش بی زۆر ناسک و جوان دیارە. خێربێن سەرچاو وەڵا ئەوە تایبەتە زۆر خەڵک بەخسوسی لۆی دێتەوە لۆ ئەو شەکرە کولاوە. زۆر خۆشە. ئێستا زۆر باشم. لە بەنداوی سماقوڵی سواری بەلەمی بووینە زۆر خۆشە. دەم بە سامە ئاو سامی زۆر. زۆر زۆر خۆش بوو بەڕاستی دەست خۆشبی کاکە هەرچەند هەوڵیاندا زۆر بمترسێن بەس هیچ نەترسام تەسەورم نەدەکرد ئەوها بم تازە ناینەوە. دەستت خۆش بی کاکە زۆر زۆر مەمنونم. زۆر زۆر خۆش بوو. یا ئەڵڵا ئەو جارەش بە سەلام دەست خۆش کاکە زۆر. ئەو جارەش بە سەلامەتی گەیشتینەوە جێی خۆمان. یا ئەڵڵا. ئەو لۆ دەستە پاش.